ئیتر بەسە. نەخێر کەرکووک قودس نییە تا سەدان ساڵ جەرگەی شەڕینەوەی چەندین پێغەمبەر بێ. دڵیش نییە تا ڕۆژ ناڕۆژ وەک شەرەفتان سەکتە لێیدات و پەنچەر بێ. هەر مەشخەڵێک لە هەناوی کەرکووکەوە بازرە بکە، تیشتی هەنیەی پۆلێک موغی دەوری گڕە. چای حەمرینیش هەر بستێکی لانەی ڕیشە و لەیلایەکی بەرزەفڕە، وەک دەورانی پێشتۆفانی شمشێر و تیر هەر بەسامە مەند و کڕە. لەسەر زەویش تەختی بکەن، لە بن زەوی هاوڕەجی بەمە و ئەزمڕە. ئیتر بەسە، ئیتر بەسە، تەرەسینە ئیتر بەسە. مەودای نێوان ئەم هەرەس و ئەو هەرەستان پڕ هەرەسە. ئیتر بەسە، فسخواردنتان بۆتە گاڵتە، قوچاندن و تەق و ڕەوتان شاپشاپێن و سێجڕتیە بۆ هەوەسە. ئیتر بەسە، کارخانە چی و سالۆسینە ئیتر بەسە. چیدی کەرکووک گاز و نەوت و بۆڕی نییە، سەرقەتارە ڕچەشچێنە فریار ڕەسە. ئیتر بەسە، کورت بسێن و کەرخەسێن و دەیوسینە. ئیتر بەسە، هەر گەردێکی کەرکووکی من بەردەڕەشی کەعبەیەکی مقەددەسە. ئیتر بەسە.